الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسول الله الأمين وعلى آله وصحابته أجمعين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. برایانی ئازیز و خۆشەویستم، مامۆستایانی بەڕێز، لە دەرسی تەفسیرەکەمانە لە تەفسیری سورەتی البقرە، إن شاء الله بە ئیزنی خوای پەروەردگار لە ئایەتی 21ەوە دەستی پێەکەین هەتاوەکو ئایەتی 29، بەڵام پێشا تا ئایەتی 24 مامۆستا یوسف خوێنێ، دوایەوە إن شاء الله ئەو باقیەکەی خوێنین. فەرموو مامۆستا یوسف گیان. أعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الناس اعبدوا ربكم الذي خلقكم والذين من قبلكم لعلكم تتقون. الذي جعل لكم الأرض فراشا والسماء بناء وأنزل من السماء ماء فأخرج به من الثمرات رزقا لكم، فلا تجعلوا لله أندادا وأنتم تعلمون. وإن كنتم في ريب مما نزلنا على عبدنا فأتوا بسورة من مثله وادعوا شهداءكم من دون الله إن كنتم صادقين. فإن لم تفعلوا ولن تفعلوا فاتقوا النار التي وقودها الناس والحجارة أعدت للكافرين. بارك الله فيكم. خوای پەروەردگار فەرمێ: يا أيها الناس اعبدوا ربكم الذي خلقكم. ئەی خەڵکینە، لێرە خیتابەکە بۆ خەڵکە. خوای تعالی ڕووە کاتە هەموو گرۆی ئادەمی و پیانە فەرمێ: ئەی خەڵکینە، پەروەردگارتان بپەرستن، ئەو پەروەردگارەی کە لە نەبوونەوە بەدی هێنان، خەلقی کردن و ئەوانەی پێش ئێوەش هەر ئەو خەلقی کردن، تاوەکو ئێوە خۆتان لە نافەرمانەکانی خوا بپارێزن و منهەجی خوا، بەرنامەی خوا لەسەر زەویە جێبەجێ بکەن. یعنی خوای تعالی لێرە وەکو بڵێ خیتابەکە عامە بۆ هەموو مرۆڤایەتی. خوای تعالی پیانە فەرمێ: ئەی خەڵکینە، پەروەردگارتان بپەرستن، ئەو پەروەردگارەی کە ئێوە و ئەوانەی پێش ئێوەی خەڵق کردووە بە مەبەستی ئەوەی کەوا سەرزەوی ئاوەدان کەنەوە بە منهەجی خوا، یعنی سەرزەوی ئاوەدان کەنەوە بە منهەجی خوا، بە بەرنامەی خوا، بە پێی بەرنامەی خوا لەسەر زەویە بژێن. ئەگەر تۆ بە پێی بەرنامەی خوا بژێ لەسەر زەویە، معنای وایە تەقوای خوات کردووە. تەقوای خوا بریتی نییە لەوەی کە تەنها لە کاتی نوێژەکانە وا دەرخەی کە تۆ خاشعی، یان لە هەندێ مەواقیفە لە بەردەم خەڵکا خۆت بە خاشع دەربڕی، بەڵام منهەجی غەیری خوات گرت بێتە بەر، شوێنی بەرنامەی غەیری خوا کەوتی بێتی. ئەگەر شەو و ڕۆژ سرت لە سوژدەیا بێ، ئەگەر شەو و ڕۆژ سرت لە سوژدەیا بێ، بەڵام کە سرت بەرز کردەوە بە پێی بەرنامەی خوا نەجوولێتەوە، معنای وایە ئەو سوژدانە هیچ سوودێکی نییە و هیچ بەرهەمێکی نەبووە. و سوژدەش ئەسڵەن بۆ ئەوە کراوە کە تۆ بەرنامەی خوا جێبەجێ بکەی، کە تۆ پەیوەندی تازە کەیتەوە لەگەڵ خوای پەروەردگار. بۆیە تەقوا، ئیمامی عەلی ئەفەرمێ: التقوى الخوف من الجليل والعمل بالتنزيل والرضا بالقليل والاستعداد ليوم الرحيل. وانیە؟ یعنی تەقوا تەنها بریتینە لە خەوف، یا بریتینە لە شتێکی وەکو چۆن بڵێ عیبادەتێک وەکو نوێژ یان هەر عیبادەتێکی تر کە ئەنجامی بدەیت و دوای ئەوە وەکو بڵێ ئیتر هەرچیەکەی بیکە. نا، تەقوا بریتیە لەوەی کە تۆ هەموو ژیانت بە پێی منهەجی خوای پەروەردگار بێ. بۆیە ئەفەرمێ: پەروەردگارتان بپەرستن. ئەی خەڵکینە، ئەو پەروەردگارەی کە ئێوە و ئەوانەی پێش ئێوەی خەڵق کردووە لعلکم تتقون، یعنی ئێوەی خەڵق کردووە ئەسڵەن بۆ ئەوەی تەقواتان هەبێ، یعنی بۆ ئەوەی هەر وەک ئەوە وایە کە خوای تعالی لە سورەتی ذاریاتا فەرمی وما خلقت الجن والانس الا ليعبدون، یعنی من جنەکە و ئینسانم دروست کردووە، یعنی ئللا بۆ ئەوەی نەبێ دروستم نەکردوون ئللا بۆ ئەوەی نەبێ کەوا من بپەرستن، یعنی کەوابوو دروستکردنەکە تەنها بۆ ئەوەیە کە خوا بپەرستی. لەیریشە ئەفەرمێ ئەو خوایە بپەرستن کەوا خەڵقی کردوون و ئەوانەی پێشی ئێوەش لعلکم تتقون. کەوابوو تەقوا یعنی عیبادەت، عیبادەت یعنی تەقوا. عیبادەتیش بە مەفهومە گشتیەکەی کە ئیبن تەیمیە ئەفەرمێ عیبادەت چییە؟ لكل ما من الأقوال والأفعال. کەوابوو عیبادەت تەنها بریتیە لە نوێژ، لە ڕۆژوو، لە زەکات، لە حەجکردن، تەنها بریتی نییە لەوانە. ئەمانە بەشێکن لە عیبادەت. عیبادەت ئەوەیە کە تۆ هەموو ناوێکی جامعە بۆ هەموو اسم جامع لكل ما يحبه الله ويرضاه، بۆ هەموو ئەوەی کە خوا پێی خۆشە و خوا پێی ڕازیە، ئیتر لە ئەعمال بێ یان لە ئەقوال، ئەوە عیبادەتە. یعنی ئەوەیشە ئەمە هەدەفی سەرەکیە کە خوای تعالی ئێمەی بۆ خەڵق کردووە، ئەوەیشە تەقوایە. ئەمجا فەرمێ ئەو خوایەی کە الذي جعل لكم الأرض فراشا، یعنی ئەم زەویە کە خوای تعالی ڕای خستووە کە خۆی لە ئەسڵا ڕاخراو نەبووە، خوای تعالی ڕای خستووە بۆ تۆ بۆی بەسەریا بیت و بڕۆی بە کەیفی خۆت، هەست ناکەی ئەم زەویە ڕانەخراوە، هەر هەستەکەی فەرشێکە بۆت ڕاخراوە. ئەو خوایە ئەم زەویەی بۆ تۆ فەرش کردووە تا بە ئیسراحەت بەسەریا بیت و بڕۆی، والسماء بناء، و ئاسمانیشی بۆ کردنەتە بینایەک ئەتان پارێزێ لە هەموو زەرەرێک لەم کەونەیە کە ڕوو بدا، لە هەموو ترسێکە لەم کەونەیە ڕوو بدا. وأنزل من السماء، و لە ئاسمانەوە چی دابەزاندووە؟ ماء، ئاوێکتان بۆ دائەبەزێنێ، یعنی بارانتان بۆ ئەبارێنێ لە ئاسمانەوە. فأخرج به من الثمرات رزقا لكم، بەهۆی ئەو بارانەوە خوای تعالی جۆرەها میوە و نیعمەتی سەرزەویتان بۆ دەرهێنێ، هەمووی بۆ ئەوەی ڕۆزی بێ بۆ ئێوە. فلا کە ئەم هەموو نیعمەتەی خوا، یعنی زەوی بۆ فراهام کردون، ئاسمانی بۆ ئاسان کردون کە یعنی سترێکات پارێزە، وەک خانوویەک وایە، وەک سەقفی خانوویەک وایە، هەموو ڕزق و ڕۆزیەکی خۆش و بەتام و بە چێژی لەسەر ئەم زەویا بۆ تۆ فراهام کردووە. ئەمە هەر هەمووی بۆ ئەوەی کە تۆ خوا بپەرستی و شەریکی بۆ قەرار نەدەی. فلا تجعلوا لله اندادا، کەوابوو هاوبەش بۆ خوای پەروەردگار بڕیار مەدە لە کاتێکا کە تۆ خۆت ئەزانی ئەو هاوبەشانەی کە تۆ بڕیاریان نەدەی هیچی ئەوە نییە. براینە ئەو مەعبوداتانەی کە ئەپەرسترێن جگە لە خوا، یعنی چی مەعبودێکی بە شێوەیەکە کە تۆ گومانت بۆ دروست ببێ ئەوانە لەوانەیە ئەوانە مستحق پەرستن بن. چی یعنی چی مەعبودێک؟ ئیبراهیم عەلەیهی السلام بە تەجروبەی عەمەلی ئەمە پیشانی خەڵکەدا. لە پێش ئەڵێ مانگ، ئەڵێ دیارە ئەم مانگە پەروەردگاری ئێمەیە، دوایەوە مانگ کە ئاوا ئەبێ و نامێنێ ئەڵێ بەخوا برا ئەمە ئەوە نییە، ئەمجا خۆر، خۆر بەخوا برا خۆریش ئەوە نییە. دەی ئیتر هەنگاو بە هەنگاو بە ئەو خەڵکە بە عەمەلیەن ئەی سەلمێنێ، یعنی ئەوانەی کە ئەپەرسترێن جگە لە خوا هیچی شایستەی ئەوەیە بپەرسترێ. والله هەتا ئەوانەی کە کافرن خۆیان ئەزانن ئەوە ناپەر ئەو ئەیەن. بۆیە خوای تعالی فەرمووە ئەنتم تعلمون، خۆشتان ئەزانن ئەمە شایستەی ئەوە نییە. یعنی ئەوانەی کە مانگا ئەپەرستن یعنی نازانن کە مانگا یعنی سەبەبێکە لە سەبەبەکان، ئەگینا مانگا خوا نییە. یا ئەوەی کە ئیتر لە بچووکە تا گەورە، هەر لە مشک و مانگاوە حتا ئەگاتە خۆر و ئەستێرەکان و هەیە ئەندامی نێرینەی پیاوانە پەرستی، هەیە ئەندامی مێینەی ئافرەتانە پەرستی. ئێمە کەیش ئەوانە کەی شایستن کە ئەسڵەن یعنی هەر شەرمەزارە بێ ئینسان کاتێک ئەبینێ شتی وا لە مرۆڤ هەیە، یعنی کە خەڵکی ئەو شتانە یعنی خەڵکی بتە پر. ئێمە جاران گاڵتەمانە کردمان باشە معقولە یعنی خەڵکی بەرد بپەرستی، معقولە کابرا بەدەستی خۆی لە خورما بتێ دروستەکە و دوای ئەی پەرستێ، هەر کاتێکیش برسی بێ خورماکە ئەخوا. ئاخر ئەمە ئەخەم عەقڵە. ئەی ئەوە عەقڵە خەڵک هەیە ڕئیسێکە پەرستێ، حزبێکە پەرستێ، مرۆڤێکە وەکو خۆی وەبەر چاوی ئەوەوە ئەڕاتە ئاودەست. من ڕۆژێکیان سەرکردەیەک لەم سەرکردانە لە شوێنێکە. ڕێکەوت قسەی بۆمانە کرد لە کوتوپڕێکا ئیتر ناوزکیاتە ئێش هەرخوا وەکو پێمانی پیشاندا هەیبەتێکی بوو لە لای هەنێک لەوێ دانیشتون وایان نەزانی تر ئەمە خوایە و نەعوذ بالله ئینە یعنی وەکو خوا سەیریانە کرد. هەر لەوێ ناوزگی هاتە ئێش و ئیجازەی خواست لە ناوڕاست قسەکانە. سەی خۆی پەروەردگار ئیشەکانی چۆنە. ئیجازەی خواست و ڕۆی دە دەقە سەر ئاوی کرد و توالێتی کرد و دوایەوە هات و قسەکانی تەواو کرد. ئەوە مرۆڤەکان ئەوە ئەوەیە کە ئەم عالەمە کردیانتە خوا نعوذ بالله ئەوەی بۆ خوا ئەکرێ بە زیادەوە بۆ ئەوەکە. یعنی مرۆڤ چییە؟ یعنی مرۆڤێک کە نان بخوا ئەگەر نان نەخوا تقریبا ڕەگی ئێژە برسێتی ڕەگی هاری پێوەیە تقریبا جۆرێک لە شێت و هاری تووشە بێ. دوایەوە کە نانەکە ئەخوا ئەمجا یعنی گەورەترین کێشەیەوەیە چۆن ئەو نانەی کە خواردی پاشماوەکەی دەرکات لە گیانی. کابرا چۆ لای هارون ڕەشید یعنی ئەڵێن بالول بووە یعنی ڕەحمەتی خوای لێ بێ پیاوێکی چاک بۆ بالول خۆی کردوتە شێت و گێل و ئەمانە بۆ ئەوەی کە زۆر تەکلیفاتی لێ نەکەن قسەی حەق بکا و کەس دوایی لۆمەی نەکا یعنی وەکو لێی نەگرن لەژێر ناوی گێلێتی و شێتیە قسەی کردووە. ئەڵێ ئیتر هارون ڕەشید ئەزانێ مە عاقڵەوەمانە ئەڵێ نەسیحەتم کە ئیتر ئەویش المهم يعني بالول بەیان هەر کەسێکی مهم قسەکەی یعنی مەبەستەکە ئەوەی هەرێکی بە شێوەیەکە گەڕێتەوە بەڵام مەبەستەکە لەیرە ئەوەیە حادیسەکە ڕووی داوە بەڵام گرنگ ئەوەیە کە پەند لە عیبرەت لە عینەکە وەرگین ئەڵێ نەسیحەتم کە ئیتر نەسیحەتێکە ئەمانە هەر ئەڵێ مۆم زیاد کە خەلیفەکانی جاران حەزیان کردووە عولەما و پیاوچاکان و ئەمانە لە خزمەتیانە بوون نەسیحەتیان کەن بەردەوام داوای زیادیان کردووە چونکە زانیانە دەسڵات و پلەوپایە دڵ ڕەقەکە ئەگەر پیاوچاک لە دەورت نەوێن دڵت نەرم کاتەوە ڕقائیقت بۆ باسکە تاوەکو خوات بکەوێتە بیر قیامەتت بکەوێتە بیر ئینسان جاری وایە خۆی لێوێتە خوا نعوذ بالله وەکو فرعون ئەڵێ أن ربكم الأعلى. ئەڵێ نەسیحەتم کە ئیتر ئەویش ئەڵێ لەو کاتە ئاوی وەدێنن ئەڵێ قوربان پەلەمەکە یعنی تا ئاوەکە یعنی پەلەمەکە تا قسەیەکم هەیە ئەوش پەرداخەکە بەدەستەوەیەتی ئەڵێ ئەگەر ئێستا نێڵن ئەو پەرداخە ئاو بخۆیتەوە ئەوتر نێڵن ئاو ناتوانێت ئاو بخۆیتەوە منعی ئاوت لێ بکرێت چیەکەی؟ نیوەی مڵکەکەم ئەدەم بەس بێڵن ئەم ئاوە بخۆمەوە. ئەڵێ بیخۆرە نۆشی گیان بیخۆرە ئاوەکە خواتەوە. ئاوەکەی خواردەوە ئەڵێ قوربان ئەگەر ئێستا نێڵن ئەو ئاوە لە گیانت دەرچی سێ چی یعنی لەوێ زەرورە ئەمە بخەیتە بیری ئەوانە بزانی کە من مرۆڤن خۆیانش مرۆڤن نێڵی ئەم ئاوە لە گیانت دەرچێت چیەکەی ئەڵێ وەڵا هەموو مڵکەکەم ئەدەم بەس بێڵن دەرچێت لە گیان یعنی بەس دەرچێت لە گیان. ئەڵێ توخوا مڵکێک ها ئینە میزێ نەیەنێ تر وەکەلک چی تێ ئیتر ئەمە کە قابلە بۆ ئینسان پێی مەغرور بێ پەرداخی ئاو نەیەڵێت قەترە میزێک لە گیان تا بۆ ئەوەی دەرچێت مڵکەکەت بدەیت ئەی توخوا ئەمە کەی شایستەی ئەوەیە ئینسان پێی بخەڵەتێ. یەکێکی تریان لە ناو بەغایە فیرعونی لێ خوڕێ هەر کاتێ بە ناو بازاڕی بەغایە باتایە بۆ ئیشەکەی و بۆ سەر کارەکەی و بگەڕایەتەوە ئیتر ئەبووە لە بازاڕ هەمووی خۆی بشاردایەتەوە هەموو جادەی چۆڵ کردایە هەتا جەنابی ئەمیر ئەڕاتە ئەوێ و بگەڕێتەوە. تر پیاوچاکێک ئەمە بیسێم کابرا زیاد لە حەدی خۆی ڕۆیشتووە. پیاوچاکان ئاوا بوون یعنی ئامادە بوون خۆیان فیدا بکەن لەبەر خاطر ئەوەی بەرامبەر تۆزێ بێتە خۆیان. ئیتر چێتە سەر ڕێگاکەی بە گۆچانەکەی وتە سەر ڕێگاکەی ئیتر کە قافڵەی ئەو دێ حیمایەکانی بەردەمی دیارە خەڵ لادەن و لاچون و لاچون و ئەمیر هات و بۆی خەڵک بترسێ بۆی هەیبەتی بۆ دروست بێ. ئەگەینە ئەم هەلا ناچ ئیتر ئەبێت بە هەراوەمانە قەرەباڵخی دروست بێ ئەوی شکاتە سەر قەرەباڵخەکە ئەڵێ چییە؟ ئەڵێن وەڵام کابرایە لا ناچێ لەسەر ڕێگاکە. ئەمیش ئەڵێ بیتێڵن خۆی ئەگاتە لای ئەڵێ کاکە ئەوە تۆ من ناناسی؟ ئەڵێ بەڵێ ناسم. تۆ وەختی خۆی قەترە ئاوێ بووی لە قەترە ئاوێ دروست بووی و دوای ئەوەی شەک لە داهاتووە ئەمری و ئەبی بە بلاشەیەکی بۆگەن ئەنی بۆ نەکەی ئەگەر نەتخەنە قەبر دوای 2 سەعات بۆ نەکەی تر بۆ ناوێ و لەو بینەشە مرۆڤێکی پڕ ناو زگت لە پیسیە تو ئەوەی ئەڵێ لەو ڕۆژە بە دواو ئەم ئەمیرە بە بازاڕادێ سەر بەرز ناکاتەوە و قبولیش ناکا کەس خەڵک لادا لەسەر ڕێگاکە. زۆر پێویستە جارجار ئێمە بینە خۆمانە بزانین ئێمە چین، مراجعەیەکی خۆمان بکەین، زۆر پێویستە. بۆیە. هەر کەسێک بزانێ قەدری خۆی بزانێ و قەدری خەڵکیش بزانێ و قەدری خواش بزانێ، قەت غەیری خوا ناپەرستی، قەت غەیری خوا ناپەرستی. وإن كنتم في ريب مما نزلنا على عبدنا، ئەگەر ئێوە لە گومانان لەوەی کە دامان بەزاندووەتە سەر پێغەمبەرەکەمانە، یعنی عەبدەکەمانە محەممەد صلی الله عليه وسلم، دەی ئەگەر لە گومانان ئەمە قسەی محەممەد خۆیەتی، فأتوا بسورة من مثله، دەی ئێوەش دە خۆمە قورآن هەر ئەلیف لام میم ئەوانە پێکهاتووە وانە، دەی ئێوە لە زمانی خۆتانە، خۆ ئێوە لە محەممەد بەلیغترن وەکو مرۆڤ، یعنی ئەگەر محەممەد پێش ئەوەی پێتە پێغەمبەر، ئێوە لەو شاعر ئەو ئێوە شاعرن، بەلیغن، ئەدیبن، محەممەد ئەوانەی چیتیان نەبووە، نە شاعیر بووە، نە ئەسڵەن نەخوێنەوار بووە. دەی فەرموو فأتوا بسورة من مثله وادعوا شهداءكم. ئەگەر طبعا لەوانەیە ئێستا بێژن کاکە ئێمە ناتە، کاکە لە جن و ئینس خەڵک کۆکەنەوە، کاکە هەموو ئەوانەی کە ئەزانن ئەهلی بەلاغەتن، ئەزانن مثلا حتى يعني ئەم شهدا لێرە حتى احتمالەیە علەمای مەسیحی و علەمای جوولەکەش بگەیەنێتەوە، یعنی ئەوانش بێن بیکەنە شاید بزانمە قسەی محەممەد یا قسەی خوایە. من دون الله إن كنتم صادقين فإن لم تفعلوا، ئەگەر ئێوە نەتانتوانی، طبعا نایشتوانن، ولن تفعلوا، ئەگەر نەتانتوانی و نایشتوانن بە تأکید، فاتقوا النار، دەکەوابوو خۆتان بپارێزن لەو ئاگری جەهەنەمە، التي وقودها الناس والحجارة، کە سوتەمەنیەکەی خەڵکیە، ئەو خەڵکی کافر و بێدین و خراپەکارەکان کە ئیخەنە ناو ئاگری جەهەنم، والحجارة، ئەڵێ بەردی کبریتی، یعنی بەردێکی زۆر سووتێنەرە و زۆر زوو ئەسووتێ و زۆر زوو گڕەسێنێ، أعدت للكافرين، ئامادە کراوە بۆ بێباوەڕ و کافرەکان. بشر الذين آمنوا وعملوا الصالحات أن لهم جنات تجري من تحتها الأنهار كلما رزقوا منها من ثمرة رزقا قالوا هذا الذي رزقنا من قبل وأتوا به متشابها ولهم فيها أزواج مطهرة وهم فيها خالدون. إن الله لا يستحيي أن يضرب مثلا ما بعوضة فما فوقها، فأما الذين آمنوا فيعلمون أنه الحق من ربهم، وأما الذين كفروا فيقولون ماذا أراد الله بهذا مثلا يضل به كثيرا ويهدي به كثيرا وما يضل به إلا الفاسقين. الذين ينقضون عهد الله من بعد ميثاقه ويقطعون ما أمر الله به أن يوصل ويفسدون في الأرض أولئك هم الخاسرون. كيف تكفرون بالله وكنتم أمواتا فأحياكم ثم يميتكم ثم يحييكم ثم إليه ترجعون. والذي خلق لكم ما في الأرض جميعا ثم استوى إلى السماء فسواهن سبع سماوات وهو بكل شيء عليم. أحسنت، بارك الله. وبشر الذين آمنوا، ومژدە بدە بەو کەسانەی کە ئیمانە هێنن ئەی محەممەد صلى الله عليه وسلم، لەگەڵ ئیمانەکانە وعملوا الصالحات. من زۆر جەختم لەسەر ئەو خاڵە کردەوە، یعنی ئیمان لەگەڵ عملی صالح. ئیماندار بە دوو باڵ ئەفرێتە ئاسمان بەلای خوای پەروەردگار، میعراجەکە باڵی ئیمان کە ئیمان هێنانە، بەسم شایەتمانە، ئەمانە خواناسیە، لەگەڵ باڵی عملی صالح. مستحیلە تۆ ئیمانت هەبێ عمل نەکەی، یعنی مستحیلە. ئەو کەی ئیمانە؟ ئیمان بەبێ عمل نابێت، ئللا ئیمان ئەبێ عملی لەگەڵا بێ. ناڵێم کەم و کورتی نابێ لە عملە، خوا ئینسانی وا دروست کردووە، ئینسان کەم و کورتی هەیە. لە نسیانەوە هاتووە. ئەسڵەن ئێمە باوکمان کە هاتە سەر زەوی یەکەم حاڵەتی فەنەسیە ئادەم، یەکەم شت فەنەسیە، لەوەوە هاتووە ئینسان. ئێمە لە سەهوەوە هاتوین، لە هەڵەوە هاتوین، بەڵام نابێ هەڵەکە بەردەوام بێ، هەڵەکان ئەبێ یەکسەر چاکی کەینەوە. حتی حەدیثمان هەیە کە لە صحیحی مسلم هەیە، ئەگەر ئینسان لەسەر زەویا غەڵەت نەکا، یعنی مرۆڤ غەڵەت نەکا و هەر نەکا، خوای گەورەیان گۆڕێ بە قەومێکی تر کە بێنە سەر زەوی غەڵەت بکەن و تۆبە بکەن و خوا لێیان خۆش بێ. مژدە بدە بەو کەسانەی کە ئیمانیان هەیە و عەمەلی صالحەکەن کەوا بەهەشتانێکیان بۆ هەیە، تەجری من تحتها الانهار، ڕووبارەکان بە ژێریا ڕێ ئەکا، ڕووباری جۆراوجۆر، ئەنهار من چی؟ من عسل مصفى ومن خمر لذة للشاربين ومن لبن لم يتغير طعمه ومن ماء. ترتیبەکە هەڵەمانتیا کرد، کێشە نییە. مهم ئەوەیە کە ئەم چوار ڕووبارە بە ژێرتا ڕێ ئەکا. ڕووبارە بابە برا، شیر ڕووبارە، هەنگوین ڕووبارە و ڕێ ئەکا. زۆر عجیبە. یعنی ئەمە ڕووبارە، تجری من تحتها الأنهار كلما رزقوا منها من ثمرة، هەر کاتێک میوەی تریان بۆ ئەهێنن ئەیخەنە بەردەستیان، قالوا هذا الذي رزقنا من قبل. طبعا هەر ڕازی نابن ئەسڵا میوەکە یەک ڕۆژ دووبارە بێتەوە، یەکسەر گلەیەکەن، چونکە ئەوان وا فێر بوون، وعدی وایان پێدراوە کە شتی دووبارە نییە لە ناو بەهەشتە. یەکسەر قسە ئەکەن، ئەڵێن چی؟ هذا الذي رزقنا من قبل، ئەی ئەمە نەبوو دوێکە هەرەمانە خوارد. وأتوا به متشابها، ئەو بەس تەنها شکڵەکەیە، ئەگینا تامەکە زۆر جۆرە، زۆر جیاوازە. تو بەس بیخۆ تامی کە بزە ئەمە ئەمەی دوێنێیە. ولهم فيها أزواج مطهرة، یەعنی بەڕاستی ئەگەر ئینسان بیری لێ بکاتەوە تەنها ئەو نیعمەتانە ئێستا بابزانی خەڵک لەسەر ژن ئەکوژرێ. یعنی ئەتوانم بڵێم لەسەر ئەم زەویە گەورەترین فیتنە ئێستا ژنە، خەڵک لەسەر ژن ئەکوژرێ. لەوێ ژنەکە یعنی سەر من دوێنێ دەرسێکمە بوو بۆ ژن و پیاو بێ ئەزواج، یعنی ئینەکان باسی ئەوەم کرد کەوا یعنی مهما کان ئەو کەسە چەند خۆشت ویست بێ، چەند یە پێشە عیلاقەت هەبوو بێ، یەکتریتان ناسی بێ، 10 ساڵ یەکتریتان ناسی بێ، کە زەواجەکەن سبحان الله عیبەکان دەرەکەوێت، شتی کەم و کورتیە. کاممان ژنانی پێغەمبەر کەم و کورتیان بووە، ژنی غەیری پێغەمبەر کەم و کورتی هەر ئەبێ. دایکە عایشە خوای لێ ڕازی بێ غیرەی کردووە و پێغەمبەری تووڕە کردووە و بە مانگ پێغەمبەری خوا لەگەڵ ژنەکانی عاجز بووە و لە ماڵ دەرچووە و ئەمە بەشەرە. بەڵام لە بەهەشتا ئەمانە نییە، ئەو کێشانە نییە. ولهم فيها أزواج مطهرة، ژنەکەت نەک مطهرە بەس تەنها لە حەیض و نیفاس، مطهرە لە عیوب و لە نەقا و هەموو نەقائیسێک، لە هەموو کەم و کورتیەک بێعەیبە. وهم فيها خالدون، ئەمە لە گشتی گەورەترە. طبعا بەهەشت هەموو شتەکانی زۆر خۆشە، یعنی تر قەت بە خەیاڵە نایە، قەت بە، بەڵام لە هەرم هەمووی گەورەتر دوای ڕازیبوونی خوا. طبعا ئەوە دەرەجەیەکە خلودەکەی. ها بەڵێ آخر مەقصد، یعنی مەقصد طبعا پیاوەکەش مطهرە، پیاوەکەش عیب عیبە. طبعا ئێمە خۆمان ئێستا پڕ عیبین، بەس ئەو کاتە بێ عیبین. تەسەورەکەن خۆشەویستەکان، یعنی بیری لێ بکەرەوە تۆ گەورەترین کێشەی دنیا چییە؟ هەر ئادەم باوکمان ئادەم بۆ خەڵەتیە، لەبەرەوەی شەیتان وعدی داوتی ئەگەر لەو دارە بخۆی بە هەتاتای ئەمێنی تۆ بە خلود. یعنی سەیکە سبحان الله، خلود گەورەترین کێشەی بەشەرە. من هەر کاتێک کە یەکێک دۆستێکم ئەمرێ یا کەسێ نزیک تەمرێ، طبعا هەمووی ئینە زلەی مێهرەبانیان ئاگادارکردنەوەیە، باوەڕەکەن 3 ڕۆژ 4 ڕۆژ من خەوەرم لە خۆم نامێنێت. زۆر بیری لێکەی تۆ خۆ ئەوە ئیمڕۆ ئەو ڕۆی بەیانی تۆی مەجالی تیانە. یعنی تۆ ڕۆژێ ئەبێ ئەم مناڵە خۆشەویستانە، ئەو ژنە خۆشەویستە، ئەو خزمە، ئەو هەموو برا بسڵمانە خۆشەویستانە، ئەهلی جەماعەت و جمعە و جەماعەت، ئەو هەموو دۆستانە کە چەند ساڵە تۆ دۆستایەتی، ڕۆژێ تێ ماڵاوایەک. جا خۆزگا ماڵئاوایەکە تۆزێ مەجالێک هەبێت، گردنازاییە، خواحافیزیە، لەوانەیە ئەوانە هیچ تیانە بێت، لەوانەیە لە حەزاتێکی تر گشتمان لە یەک جیا ببینەوە، کەسیش نازانێت. بۆیە بەڕێزان خلود زۆر مهمە، یەکێک لە خۆشترین شتەکانی ناوی بەهەشت. ئەمجا دێتە سەر بابەتی یەکی تر، هەندێک لە کافرەکان و لە منافقەکانی ئەم زەمانەیشە ڕەخنە لە چیەگرن؟ ڕەخنە لەواگرن لە قورئانە تخوا بخوا ئەمە کتابی خوایە کە باسی مێش و مێش و لەو هەنگ و نام چی و چی ئەکات، گوێ درێژ و چی و جا خوای تعالی فەرمێ إن الله لا يستحيي أن يضرب مثلا ما بعوضة فما فوقها. خوای تعالی شەرم ناکات باسی هیچ مەخلوقێک لە مەخلوقاتەکانی بکات لە مێش یان لە مێش کەمتر، یعنی مێش کەمترەکەیە، فما فوقها یعنی لەوەش کەمتر نەک بەرزتر، ئەم فەوقا بۆ معنایە لەوەش کەمتر، یعنی چونکە هەرچی دنیای ناتوانێت مێشێ دروستکە. ئەو معجزاتانەی کە لە مێشایە ئەگەر لێی ورد ببیتەوە بۆ دەرەکەوێت کە مستحقە کتێبی لەسەر دابەزێ، هەر لەسەر مێش و لەسەر معجزاتی مێش. بۆیە لای ئەوان ئەوان عقلیان نییە، ئەگینا ئەمە گەورەترین معجزەی ئیلاهیە کە خوای تعالی باسیەکە. فأما الذين آمنوا، ئەمما ئەو کەسانەی کە ئیمانیان هێناوە بە تەئکید ئەزانن ئەو نمونانە کە خوای تێرێتەوە، فيعلمون أنه الحق من ربهم، ئەزانن ئەو نمونانە حەقە لەلایەن پەروەردگاریانەوەیە. أيوة أما الذين كفروا فيقولون ماذا أراد الله بهذا مثلا، ئەمە لەیلە منافقەکانن، چونکە ئەزانن ئەمە لەلایەن خواوە هاتووە. ئەڵێن فيقولون ماذا أراد الله، ئەزانن خوای گەورە نایردێتی ماذا أراد الله بهذا مثلا. ئەمجا خوای تعالی خۆی وەڵامیان ئەداتەوە. ئەزانن بۆچی؟ ئەزانن خوا مەبەستی چییە؟ يضل به كثيرا ويهدي به كثيرا. خوای تعالی کەسانێکی پێ گومڕا ئەکا وەکو ئێوە، خوا پەنامەم دا یا ربی، و کەسانێکیشی پێ هیدایەتەدا وەکو باوەڕداران. وما يضل به، و دڵنیاش بن خوا زوڵم لە کەس ناکە. ئەم ئایەتە زۆر گرنگە بەڕێزان، زۆر گرنگە. طبعا ئەمە یەکە من بەردەوام جەختی لەسەرەکەم کە زۆرێک لە مسلمانان لێی تێناگەن. وما يضل به إلا الفاسقين، خوای تعالی خەڵکێک گومڕا ناکا کە ئیماندار بێ و کە ڕێگای هیدایەتی گرت بێت. کەسی یعنی گومڕاکە کە خۆی ڕێگای گومڕایی گرت بێتە بەر، ها تەماشاکەن. وما يضل به إلا الفاسقين الذين چی ينقضون عهد الله، وعدی بەخوادا هەڵی وەشانەوە من بعد میثاقی، دوای ئەوە پتە و وعدی بەخوادا وتی خوایە وا ئیتر من تەواو، بەڵام ڕەفیەڵەکە و درۆکە و هەڵەگەڕێتەوە لە وعدەکەی خوا پەشیمانە بێتەوە. ويقطعون ما أمر الله به أن يوصل، و ئەوەی خوا فەرمانی کردووە بگەیەنرێ ئەوەی بچڕێنێ. طبعا قطع صلەی ڕەحم یان هەر شتێکی تر، ئەمە لێرە بەس مەبەست ڕەحم نییە، هەر شتێکە خوا ئەمری کردووە بگەیەنرێ ئەوەی بچڕێنێ. ئیتر بیری لێ بکەرەوە چەنەها شت هەیە کە خوا ئەمری کردووە بکرێ ئەوان ئەی بچڕێنن نایەلن بکرێ، يعني ئەوە هەمووی ئەگرێتەوە. طبعا صلەی ڕەحمیش یەکێکە لەوانە. ويقطعون ما أمر الله به أن يوصل، أمجا ويفسدون في الأرض. سەیرکەن یەک کەسێک هەیە گومڕا بێ، ئەم سێ سیفەتەی تیا نەبێ. سەیرکە یەک کەسێک هەیە گومڕا بێ، ئەم سێ سیفەتەی تیا نەبێ. من نەمبینیوە یەک گومڕا ئەم سێ سیفەتەی تیا نەبێ. خوای تەعالا کەسانێک گوێڵەکە گومڕاکە کەوا عەهدی خوا و پەیمانی خوا ئەبچڕێنن و ئەیشکێنن و هەڵێوەشێنەوە پاش ئەوەی کە گرێیاندا و ئەوەی خوا پێی خۆشە بگەیەنرێ ئەوان ئەیبڕن نایەڵن بگەیە و فەساد دەنەنەوە لەسەر زەویە و خەریکی خراپەکارین. یان ئیسە من زۆر جار عەجایبم لەو مولحیدانەتێ گوێیان لێ ئەگرم تەماشا کەم، ئیشیان بەس ئەوەیە کە خەڵک لە ئیسلام دوورخەنەوە. ڕۆژە ژنێک پرسیاری لەم محەممەدەکە ئەو نەگبەتەکەەوە ناو خۆی ناوە محەممەد ساڵح کە پێژن حەمودی ئەوەی خەڵک کەرکووکە ئەبوو سوهەیب پرسیاری لێ کەوتی من ئێستا تەواو قەناعەتم بە قسەکانت کردووە، تەواو تر من ئەزان قسەکانی تۆ تەواو ئەمانە، بەس من چی بکەم ئێستا؟ من چی بکەم؟ یعنی ئەوە من هاتمە سەر قسەی تۆ، ئیسلام واز لێ هێنا، چی بکەم؟ هیچ خۆت دانش. گرنگەوەی کافر بی، گرنگەوەی کافر بی. لا حول ولا قوة إلا بالله. ئەی بن ولا هیچ هیچی پێ نییە، هیچ بەرنمەیەکی پێ نییە لە دوای ئەوە. تۆ ئەوێ بەس بەڕەڵات کە، ئەوێ بەس مرۆڤ نەبی، ئیتر ئەبی بە حیوان، ئەبی بە گامێش، ئەبی بە مانگا، ئەبی بە هەرچی، کێشە نییە، بەس مسلمان نەبی. بەس خواناس نەبی، بەس خوا نەناسی، زۆر مشکلەیە. أولئك هم الخاسرون، بەڕاستی ئەوانە دۆڕاون، بەڕاستی ئەوانە دۆڕاون. كيف تكفرون بالله وكنتم أمواتا فأحياكم. چۆن ئێوە بێباوەڕن بەخوا لە کاتێکا ئێوە نەبوون، خوای تەعالا هێناوی نەبوون، یعنی ئێوە مردبوون، خوای تەعالا زینووی کردنەوە، پاشان جارێکی تر ئەتان مرێنێ، پاشان جارێکی تر زینوتان ئەکاتەوە و ئەتان گەڕێنێتەوە بۆ لای خۆی. ئیتر چۆن ئێوە جورئەتەکەن کافر بن؟ چۆن جورئەتەکەن بێدین بن؟ ئەو ڕۆژە کابرایە گوتی برا داینە بە ملحیەک، مناقەشەی لەگەڵ ملحیەکا کرد، وتی برا داینە ئێمە با مناقەشەکەین فەرەزان قسە بکەین. وتی گریمان، وتی ئەم گریمانە بەس مەبەستم ئەوەیە کە مناقەشە لێ تۆ ئاکەمە، گینا من خۆم گومانم لە مەوزوعەکە نییە، بەس گریمان، گریمان مردین و خوازنیمانی کردو قیامەت. گریمان خۆ احتمال هەیە نییە؟ ئێوە خۆ مەسەلەکە احتمالاتە وایە لای ئەو ئەوان ئەڵێن احتمالێ نەبێ احتمالێ ببێ. کی ئەڵێ هەیە؟ ها ئەو پرسیارەکە کی ئەڵێ خوا هەیە؟ کی خوای دیە؟ کی ئەڵێ قیامەت هەیە؟ کی ئەڵێ جارێ تر زینوە کرێن؟ و یعنی کی ئەڵێ معنای احتمالە وی احتمالێکشی لا نابێ وانیە؟ یعنی کی ئەڵێ هەیە معنای من نەمێ بۆیە باوەڕم نییە. ئەگەر هەبێ خۆ ئێوتی ئەگەر هەبوو، وتی ئەگەر نەبوو ئێمە لەم دنیا ئەخلاق جوانین، ڕەوش جوانین، دەستپاکین. ئەوەیە کە هەرچی قیەمی ئەوروپا هەیە هەوڵی بۆدا، هەرچی دنیا هەیە هەوڵەدا خەڵ ئەخلاق جوان بێ، وانیە؟ ئەوانەی ملحدیشن وانیە؟ ئیوتی خۆ من ئەوانم هیچ نەبەزاندووە، شتێکی چاکە و عەیبم نییە، من ئەم نوێژانە هیچ ئیسفادەم لێ نەکردووە، هەڵەسم بەیانیان وەرزشەکەم وانیە؟ هەڵەسم مەسەن ڕۆژوەگرم صحتم چاکە بێ و زەکاتم بەزەین بە خەڵکاتێتەوە، خەڵک خۆش میگەرەکەم کە پارەکەی پێدن تو ئەی خۆشەویستە من ناوخەڵک. تێگەی حەجکردن سەفەرێکە و سیاحەتێکە و خراپم نەکرد. باش ئەی ئەگەر هەبوو ئەم وتی، یعنی وتی من ئەم احتمالە بۆیە دانم، بەس تەنها ئەمەوێ مناقەشە لەل تۆ بکەم، خۆ وتی من گومانم لەوە نییە کە هەیە. ئەگەر هەبوو چیەکەی؟ خۆ من لەوێ قازانجم کردووە گەر مسلمان بم و بردمە تۆ ئینشاءاللە، بەڵام تۆ چیەکەی؟ کەوابوو هەر من لەسەر ڕێگای ڕاست. جا کەوابوو ئێمە خەسارمان نەکردووە، هەر ئێمە بردمانەتەوە. وكيف تكفرون بالله وكنتم أمواتا فأحياكم ثم يميتكم ثم يحييكم ثم إليه ترجعون. چۆن شەرم ناکەن؟ هو الذي خلق لكم ما في الأرض جميعا. جوابێتر تێ غەیری خوا کردوێتی؟ من ئەڵێم خوا کردێت، تۆ شتێکی ترت هەیە غەیری خوا؟ هیچی نییە. ئێ بۆ لە من تێکێدەی؟ من فەلسەفەی خۆمم هەیە. هو الذي خلق لكم ما في الأرض جميعا، ئێمە ئەڵێن خوا کردێتی. هو الذي خلق لكم ثم استوى إلى السماء. ئەمجا خوای تعالی قصدی مەبەستی یعنی ڕووی کردوتە ئاسمانەکان، فسواهن سبع سماوات، کردوێتی بە حەوت ئاسمان، حەوت طبقە. وهو بكل شيء عليم، و زانایشە بە هەموو شتەکان. ئێمە ئەو خوایە ئەپەرستین. ئیتر کەیفە تەکفرون بالله، کە ئەو خوایە کە خاوەنی ئەم دەسڵاتەیە چۆن ئێوە کفری پێکەن؟ لە مەسەلەی ئیستیوا چەند ملاحەزەیەکەی حەزەکەم ئەینی. ئیستیوا لە قورئانە خۆشەویستەکانم بە سێ مەعنا هاتووە. مەعنای یەکەم بە مەعنای کەمال و تەمام هاتووە، ئەوەی کە موسا عەلەیهی السلام ئەفەرمێ بۆ نمونە وەک ئەوە، یعنی ئەگەر حرفی جەڕی لەگەڵا نەبێ، ئەگەر ئیستەوا لە هات لە قورئانە حرفی جەڕی لەگەڵا نەبێ بە مەعنای تەمام و کەمال هاتووە. ولما بلغ أشده واستوى، يعني وكمل، يعني كامل بوو، عقلی کامل بوو، جسمی کامل بوو. ئەی ئەگەر حرفی جەڕی لەگەڵا هات، براینە ئەم ملاحەزە گرنگە ئاگاتان لێ بێ. ئەگەر حرفی جەڕی لەگەڵات یان عەلای لەگەڵات یان ئیلای لەگەڵاتی، ئەگەر عەلای لەگەڵا هاتەوە بە معنای عەلا وارتفع، الرحمن على العرش استوى. ئەگەر بە معنای ئەگەر ئیلای لەگەڵا هات، ئەگەر ئیلای لەگەڵا هات ئەوە لەو کاتە بە معنای چی تێ؟ بە معنای قەسد دێ، یعنی وەکو ئەمەی کە ئێستا ثم استوى إلى السماء. تێگەن برا ئازیزەکانم؟ جا ئەبێ ئاگامان لەم سێ خاڵە بێ، زۆر گرنگە ئەمە لە مەسەلەی ئیستیوا. ئەمە باسی ئیستیوای خوا ئەکرێ و ئەوانە. ئیستیوا ئەگەر حرفی جەڕی لەگەڵا نەهات بە معنای کەمالە و تەمامتی. ئەگەر حرف جەڕ هات دوو معنای هەیە، دوو جۆرە، یا ئیلای لەگەڵاتێ وەکو ئەمەی ئایەتەی ئێستا خوێندمان بە معنای قەسدە، یعنی خوای تعالی ڕووی کرد. ڕووی کردە ئاسمانەکان و ئاوای کرد ئاوا، یعنی مەبەست قەسەدە. ئەگەر بەمە ئەگەر عەلایشی لەگەڵا هات بە معنای عەلا وارتفع. داواکارم خوای پەروەردگار بە خاتر ناوە جوانەکانی خۆی هیدایەتمان بدا، دامەزراومان بکا لەسەر دیندارێتی لەسەر ئیسلامەتی. وصلی اللهم وبارک علی حبیبنا محمد وعلی آله وصحابته اجمعین.